مەجنون بۆ لای لانە فارات بۆ شیری، هیچیان بە وێنای من نەیکردشین و گێری. مەجنون بۆ لای لانە فارات بۆ شیری، هیچیان بە وێنای من نەیکردشین و گێری. ئێ بەسە باسە باسە تەنیایی باسە، ئازادم بکە هۆف لە خوای بترسە. بەسە باسە باسە تەنیایی باسە، ئازادم بکە ئۆف لە خوای بترسە. یاران واهاتن یارۆ دەسە بەداسە، لە نێو هەموواندا دڵە مارتۆی مەباسە. یاران واهاتن یارۆ دەسە بەداسە، لە نێو گوڵاندا دڵە مارتۆی مەباسە. ئێ بەسە باسە باسە تەنیایی باسە، ئازادم بکە ئۆف لە خوای بترسە. بەسە باسە باسە تەنیایی بەسە، ئازادم بکە ئۆف لە خوای بترسە.